بەشداری کردن لە پرۆسەی هەڵبژاردن وەکو بنەمایەکی کۆمەڵی دیموکراسی مافی هاوڵاتیانە و دەستوریش ئەو مافەی مسۆگەر کردووە. بەشداریکردنی هاوڵاتیان بەتایبەتی بۆ کورد لە شاری کەرکووک بە وتەی ژمارەیەک مامۆستای ئاینی و ڕاگەیاندنکار پێویستیەکی نەتەوەیی و نیشتیمانیە. بەشێک لە هاوڵاتیانیش بە خەباتی نیشتیمانی ناودەبن و داوا لە سەرجەم کوردانی دانیشتووی شارەکە کەن بە گوڕ و تینەوە بەشداری ئەو پرۆسەیە بکەن. بەشداری کردن لە هەڵبژاردن مافی ڕەوای هەموو هاوڵاتیانە و لە دەستوری عێراقدا ئەو مافە سەسپێنراوە. لە پرۆسەیەکی دیموکراسیشدا دەنگی زۆرینا بە هەند وەردەگرێت و هەر لایەنێکیش زۆرینەی دەنگەکان بەدەست بهێنێت، جەڵەوی بڕیاردان دەگرێتە دەست. بەو پێیەی کەرکووکیش چەندین نەتەوەی جیاوازی تێدایە و سەرجەمیان لە هەوڵ و کۆششدان بۆ بەدەستهێنانی زۆرینا، بۆیە بە پێویست دەزانرێت کورد بەشداری کارا لە هەڵبژاردنەکاندا بکات. ئەگەر ئێمە زۆرترین ڕێژەی دەنگەکانمان هێنا لە شاری کەرکووکە کە ئێمە وەک نەتەوەی کورد کە زۆرترینیشین لە نەتەوەکانی کوردا ئەتوانین ئەو کات بڕیار لەسەر چارەنووسی ئەم شارە بدەین و ڕێچکەی سیاسیەکان بگۆڕین. بۆیە ئومێدەوارم لە هەموو هاوڵاتیەکی کوردی شاری کەرکووک ئەوەی لە کەرکووک نیشتە جێیە، ئەوانەی کە ئاوارن بە هەر هۆکارێکەوان نەهاتوونەتەوە بە زووترین کات بێن کارتی دەنگدانەکانیان بەرن. ئێمە ئەگەر نەبین لە ئەم گۆڕەپانەیە، مانای ئەوەی هەندێک خەڵک تێتە پێشەوە، ئەو خەڵکەی کەوا تێتە پێشەوە لەوانەیە دژمن ئەم ملەتە بێ، لەوانەیە دژایەتیت بکا بە هەموو شێوەیەک، لەوانەیە چۆنەوە پێش چەوساوە بۆ ئەم ملەتی ئێمە هەم چەوساوەمان بکەن. لەبەر ئەوە پێویستە خۆیان دوا نەخەن، وەکو هەندێک کەسی شەڵێ وەڵا ئەمە پەیوەندی چییە بە شەرعەوە، بەڵێ پەیوەندی هەیە، وەکو حەزرەت پێغەمبەر سەلی الله علیه وسلم ئەفەرمێ خەیرکم من دافع عن قومه ما لم یأثم. چاکترین شخص، چاکترین کەس ئەو کەسانن کەوا داوای مافی ملەتەکەیان بکەن و بەرگری لە ئەوە بکەن کەوا ستەمکاری نێتە سەریانە. هاوڵاتیانیش بەشداری کردن لە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە خەباتێکی نیشتیمانی وەسف دەکەن و داوا لە سەرجەم کوردانی دانیشتووی کەرکووک دەکەن بە گرووتینێکی زۆرەوە کارتی ئەلکترۆنی وەربگرن و بەشدار بن لە پرۆسەی دەنگدان. داواکارم لە هەموو کوردەکانی شاری کەرکووک، هیوادارم داواکاریەك ڕجایان لێ یەکەم، تکایان لێ یەکەم کە بڕۆن بۆ وەرگرتنی کارتەکانیان بۆ ئەوەی دەنگی کورد لەم شارە بە فیرۆنە ڕوا. لەبەر ئەوەی هی ئێمە شاری کەرکووک پەیوەندە بە کوردەکانی شاری کەرکووکەوە، یعنی کوردەکان ئەگەر بێت و دەنگێک بە فیرۆ بدرێت باوەڕ کە زرە لە خۆمانە دێت. ئێمەی کورد پێویستە لە سەرمان داوا لە هەموو هاوڵاتیەکی کورد بکەین بچین بۆ بنکەین دەنگدانەکان بۆ ئەوەی کارتی دەنگدان وەرگرن. هەر کەسی ئەو کارتەی پێ نەبێت تەبان بێبەشە بێ لە دەنگدان. ئێمەی کورد خەباتی شاخمان کرد و بەسەرمان برد، ئێستا وەرگردنی کارتی دەنگدان و بۆ بنکەی دەنگدانەکان ئەینی وەکو خەباتی شاخ وایە. هیوادارم دانیشتوانی شاری کەرکووک بە دڵنیاییەوە بە ئیخلاسیەوە بڕۆن بۆ هەڵبژاردن، چونکە ئەوە حەقی هەموو کەسێکە، ئەو حەقەی خۆیە نەفەوتێنیە، چێت ئەوێ هەڵبژێرە، بەڵام ئەبێ بەشدار بی لەو هەڵبژاردنە. ئێمەی کورد لە کەرکووکە داواکارین لە هەموو کوردێکی بەشەرەف بۆ ئەم دەنگدانەوە دەنگ بدات بە حەقی خۆی کەوە مافەکانمان جێبەجێ بێ ئینشەڵا، هەن نەبێ مادەی سەوچ جێبەجێ بێ ئینشەڵا. بە بەشداری کردنی کارای هاوڵاتیانی کورد لە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق، ڕێژەی پەرلەمانتارانی کورد لە ئەنجومەنەکەدا زیاد دەکات. بۆ پێش سەنگ و کاریگەری کورد لە ئەنجومەنەکە زیاتر و بەهێزتر دەبێت لە بەرەنگاربوونەوەی ناحەزان و نەیارانی کورد و دۆزارڕەواکەی. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.